لە چەند ساڵی ڕابردوودا و لە زانکۆی جۆرج مەیسن لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و لە بەشی زمانەوانی پڕۆژەیەک لەسەر زمانی هەورامی دەستی پێکردووە کە چەندین مامۆستا و خوێندکار لە ڕەهەندی جۆر بە جۆرەوە لەم پڕۆژەیەدا خەریکی کارکردنن. My name is Sylvia Woodrow Schwartz. I'm an associate professor of linguistics at. من مامۆستای هاوبەشی زمانەوانیم لە زانکۆی جۆرج مەیسن لە بەشی زمانی ئینگلیسی. ئێمە چەند ساڵێک لەمەوبەر دەستمان کرد بە کارکردن لە سەر زمانی هەورامی. واتە لەو کاتەوەی من یەکەم جار دەستم کرد بە وانەوتنەوەی کورسی مێتۆدی زانستی لە زانکۆکەدا. لە زمانەوانیدا کورسەکانی مێتۆدی زانستی زۆرجار ئەوەیان تێدایە کە خوێندکاران لەگەڵ قسەکەرێکی زمانێک کار بکەن کە زۆربەی خوێندکاران ئاشنایەتیان لەگەڵ ئەو زمانەدا نییە و کەمتر لە ئاستی جیهانیدا ناسراوە. لەم پڕۆژەیەدا خوێندکارەکان وێڕای فێربوونی زمانی هەورامی، ئەو مێتۆدە زانستییانە فێردەبن کە لە ڕێگەی ئەوانەوە زمانە کەمتر نووسراوەکان بە پێوەری نێودەوڵەتی دەخرێنە قاڵبی بەڵگەوە. ئەم پڕۆژەیە لە وانەی میتۆد لە بەرنامەی زمانەوانی زانکۆی جۆرج مەیسن دەستی پێکرد. لەو وانەیەدا فێری ئەوە بووین چۆن وەک زمانەوانی مەیدانی لەگەڵ قسەکەرێکی زمانێک کە لە مەترسی لەناوچووندایە کار بکەین. من بەشێک بووم لە یەکەم گروپی کارکردن لەسەر ئەم پڕۆژەیە. ئەزموونێکی زۆر باش و کارەکە تەنها لەو گروپەی ئێمەدا نەوەستا. چەند ساڵ دواتر گروپێکی تر درێژەی بەم کارەدا کە ئێمە دەستمان پێکردبوو و هەتا ئەمڕۆش هێشتا کاری لەسەر دەکەین. ڕێکخراوی یونسکۆ زمانی هەورامی وەکو زمانێک پۆلێنبەندی دەکات کە بە دڵنیایەوە لە مەترسی لەناوچووندایە. بۆ کۆمەڵگای ئاکادیمی زمانەوانی لەناوچوونی زمانێک لەناوچوونی دنیاوێک و تۆرەیەکی تژی لە جوانییە و بە خەسارێکی جیهانی دەیزانن، هەر بۆیە هەوڵەکانیش بۆ ڕزگارکردنی جیهانین. پێم وایە خوێندکاران زۆر چێژیان لە کارکردن لە سەر زمانی هەورامی وەرگرت. هەروەها زۆر حەزیان لە فێربوونی جۆراوجۆرییەکانی زمانی کوردی و پێگەیان لە ئاستی جیهانیدا بوو. هەمووان زۆر دڵخۆش بووین کە توانیمان لەسەر ئەو زمانە کار بکەین و هەوڵ بدەین شتێک بۆ کۆمەڵگەی قسەکرانی ئەو زمانە بەرهەم بهێنین و تەنانەت ئەگەر لە ئاستێکی بچووکیشدا بێ بتوانین سوودێکیان پێ بگەیەنین. شەوێ کە هەسارەکێ ئاسمانە نەدرۆشیەنێوە و شەماڵێ وی ئارام لاد و دەریەکەی کە کریابێ وە ئەیچوەر ئێلا جە تەختەکەیشە نەهۆرسەوە و جە سەر و پەنجاشەوە لوا بەر دلێ هۆڵە و ئەرەنیشتەکەی. ئەمە بەشێکە لە کتێبێکی چیرۆکی منداڵان بە هەورامی کە یەکێکە لە بەرهەمەکانی ئەم پڕۆژەیە. When we first worked on it. لە کاتی کارکردنمان لەسەر ئەم پڕۆژەیە فێری ئەوە بووین چۆن وەک زمانەوانی مەیدانی کار بکەین، لە هەمانکاتدا یارمەتی کۆمەڵگەی قسەکەرانی زمانەکەش بدەین بۆ پاراستن و بەردەوامی زمانەکەیان. ئێمە ژمارەیەکی زۆر لە بەرهەمی جۆراوجۆرمان دروست کرد کە بەشێکیان سوودبەخشن بۆ فێربوونی هەورامی لەلایەن بیانییەکانەوە، هەروەها فێربوونی ئینگلیزی لەلایەن هەورامی زمانەکانەوە. هەندێک بەرهەممان دروست کرد کە قسەکەرەکە پێی وابوو لە چەندین بواری کۆمەڵایەتی و سیاسی سوودبەخش دەبن، بۆ وێنە چیرۆکی منداڵان. لەم پڕۆژەیەدا دەیان خوێندکاری ئەمریکی و بیانی بەشداریان کردووە بۆ ئەوەی بتوانن وێڕای فێربوونی وانەکانی خۆیان بەشێک بن لەو هەوڵە بۆ ڕزگارکردنی هەورامی لە مەترسی لەناوچوون. ئارەش ساڵح، دەنگی ئەمەریکا.